سەرۆکایەتیانی باسەکرد کۆبوونەوە دەکەین بە مەبەستی ئامادەسازی بۆ گرێدانی دانیشتنێک لە پەرلەمانی کوردستان. ئینشاءەڵا لەم هەفتەیەدا بە هیوایەوەی سەرکەوتوو بن لەوەی سیستەمی پاشەکەوتی مووچە هەڵوەشێنینەوە، پشتیوان هاوکاری حکوومەتی هەرێم بن بۆ دانانی سیستەمێکی نوێی مووچە بە شێوەیەکی عادلانە بێ، مافی هەموو چین و تۆش و فەرمانبران بپارێزێ و لەگەڵ دۆخی داراوی ئابووری و داهات و خەرجی ئێستای حکوومەتی هەرێمی کوردستان بگونجێ. شاراونی هێراتان مانگانە حکوومەتی هەرێم 250 ملیۆن دۆلار قەرزی پاشەکەوتی مووچەی فەرمانبەرەکەوێتە سەرشانی لە چوار مانگا کاتە ملیارێ دۆلار. بۆیە لە بەژەوەندی فەرمانبەر و لە بەژەوەندی حکوومەتی هەرێمیشە ئەم سیستەمی پاشەکەوتی مووچەی هەڵوەشێنێتەوە. ئەمڕۆ کۆبوونەوەیەکە کە سەعادی یانزە بۆ ئەو مەبەستە هیوادارم سەرکەوتوو بین لەوەیە لەگەڵ هەماهەنگ بین لەگەڵ حکوومەتی هەرێم بۆ باشکردنی بژێوی ژیانی خەڵک بۆ چاکردنی سیستەمی مووچە. ئێمە خۆتە زانی حکوومەت بە داهات و خەرجی خۆیاجێتەوە لەسەر ئەو بنەمایە بڕیارەدا چۆن سیستەمەکە چاک بکات بەبێ پەرلەمان پێی ناکرێ. حکوومەتی هیوادارین باشترین سیستەمی مووچەوە دوو ساڵە خەریک گەشت بێتە بەرهەم بیخاتە ناو بودجەوە بینێرێ بۆ پەرلەمان. ئێمەش دوای گفتوگۆ دەوڵەمەند دیکەین، پەسەند دیکەین بۆی خەڵک لەم قەیرانی دارایی نەجاتی بێ. بەدڵنیاییەوە یعنی گرنگی ئەمڕۆ ئەم دانیشتنی ئێمە بۆ ئەوەیە بڕیار و پلان دابڕێژنی بۆ دانیشتنی پەرلەمان.